هزار مامۆستای ئاین ناتوانن وەکو مامۆستا زانە ڕوستایی هەستا لە پەرلەمانی کوردستانی کە گوتیان قورآن دەدەینە دەنگدان بزانین فەنکی حماتابە لەکم منە نیسای مەثنا وثلاث ورباع بزانین ئەو ئەوە چەند کەس لەگەڵ ئەوەیە هەبێ یان نەبێ خەریک بدەستیان بەرزەکردو مامۆستا زانە ڕوستایی هەستاوە گوتی کاکە ئەوە مەسئلەکە براوەتەوە بە قورآانێ خوای گەورە فەرموویەتی وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم لا اجتهاد مع النص ئەو سەلمێندرا خوای گەورە ثابتی کردووە ناکرێ ئاەتی قورآن بدرێتە دەنگدان ئێخۆ هزار مەلا لە مزگەوتی هاواری کرد بە کەس ژیان پێ نەدەدا یەکسەر سەرۆکی پەرلەمانی ئەو کاتی لایدا لە لەوەی کە بدرێتە دەنگدانەوە ئەدیەوە ئەوە کاکە شتێکی گەورەیە کە ئەو مووقفەی دەبینم مامۆستا زانا ڕوستای ڕاستە مەلانیە بەڵام ئیشێکی کرد ئیشی هەزار دههزار مەلاش بوو لە جیاتی مەلایش کە چوومە لای مامۆستای هەولێریش زۆر دەیان گوت فەقێ هیچ لایەنێک نەبی باشە و مەلا هیچ لایەنێک نەبی باشە و لەخۆ خەریکی مزگەوت و دین و خوشتەشی زۆر خۆش و ئاسانە بەڕۆدانیشە لە ماڵی خۆت ناو قافی چیت پێ دەڵێ مشکلی سیاسیت نابی بەڵام دەبێ ڕازی بی سبەینێ ئەگەر لە پەرلەمانی بڕیارێک دەرکرا گوتیان فلان شتش با لە شریعەتی ئیسلامی شادبی بەڵام ممنوعە دەبێ ڕازی بی.